بەڵام بینەرانی پۆڵەتی پرێزەوەی لە دیمەنەکاندا دەیبینن ساتی گەشتنەوەی تەواوی ئەو کۆچبەرانەیە بۆ نێو کەسوکاری خۆیان. سڵاو دەوێت بارودۆختان چۆن بوو و هەستە چۆنە ئێستا گەڕایەوە؟ هەستێکی زۆر خۆشە، بارودۆخێکی خراپمانە بوو چونکە شوێنەکە خۆتان نەزانی لیبیا چۆنە، هەستێکی زۆر ناخۆشمانە بوو. هۆکاری بەجێشنی ئێرە بۆ چی بوو؟ هەموو کارەکەی زانی پێویست ناکەین مەقسەقی. لە ئێستا تا پێت خۆشە گەڕاویتەوە نێو کەسوکاری؟ کەمێ لەلایەک هەستم خۆشە، لەلایەک پێم ناخۆشە. چی پێت ناخۆشە؟ ئەی بۆ پێت خۆش بێ، هۆیەکە چی پێ خۆش بێ؟ چی دەیە بۆ دەستگای لووتکە؟ ئیشەکە دەستچاویان خۆش بێ، ئازێتماندان دەست کاگاری دەستکا گوتان خۆش بێە، سواز وکا خوبە. ژستمەوە دێ بپرسم ئەگەر بۆ درێکەوە دووبارە ئێرە بەجێ هێڵیتەوە من قسەم لەگەڵ دایکت کردوتی ئەگەر بەدەست من بێ من ڕێگی نایان بگەڕێت. باڵا بەزی دێم ئەمە یەکێک لەو کۆچبەرانە بوو کە بەر لەوەی بگەڕێتەوە ئێرە من قسەم لەگەڵ دایکی کرد ئەو کە سوکاری خۆیان ئەیانوتکە باسییان لەواکە کە ئەمانەی کە گەڕانەتەوە وەک خۆیان ئەیانوتکە ئێمە ڕێگەناین دووبارە ئێرە بەجێ بێڵەوە. بەڵام ئەمە یەکێک لەو کۆچبەرانە بوو باسی لەوە دەکرد کە ئەگەر دووبارە بووی ڕێک بێوێتەوە ئێرە بەجێ هێڵێتەوە و لەوێ بارودۆخیان خراپ بووە. لە ئێستادا لێرە خۆشحاڵەکە گەڕاوەتەوە وەک لە دیمەنەکاندا دەیبینن کە هەستێکی خۆشی هەیە و وەک ئەیبینن لەگەڵ کە سوکاریاندا شاد بوونەتەوە. گەڕانەوەی ئەم کۆچبەرانە لە کاتێکدایەکە ماوەی دوو مانگ دەبێت لە لیبیا دەست بەسەر بوون بە هاوکاری دەستگای لووتکە و نووسینگی خوبات تاڵەبانی گەڕاونەتەوە هەرێمی کوردستان و لە ئێستادا لەگەڵ کە سوکاریاندا شاد بوونەتەوە. بینێرە یارە لە کاتژمێر سی پاش نیوەڕۆی ئەمڕۆ هەینی ئەم کۆچبەرانە گەشتنەوە نێو فڕۆکەخانی نێودەوڵەتی سلێمانی و هەروەها بە کەسوکاری خۆیان شاد بوونەوە. وەک لە دیمەنەکاندا دەیبینم هەوڵ دەدەم کە زۆرترین دیمەنەکانتان بۆ بگوازینەوە و خۆتان ببینن کە ئەم کۆچبەرانە گەڕاونەتەوە نێو کەسوکاری خۆیان هەستیان چۆنە و بە چ شێوازێک لەگەڵ کەسوکاریاندا شاد بوونەتەوە و وەک خۆیان باسییان لێوە دەکرد قسەم لەگەڵ هەندێکیان کرد کە سوکارەکانیان پێیان باشنێ کە دووبارە وڵات بەجێ بهێڵنەوە. بەڵام هەندێکی تریشیان خۆیان باسییان لەوە دەکرد کە ئەگەر ڕێگە هەبێت و بتوانن دووبارە ئێرە بەجێ دەهێڵنەوە. Thank you.
چیو ببینیم تو خود چیو ببینیم دایا کرکه دلی من اگر بوم رکه دوباره اولاد بجی هم کردستانی خو ما خوشه زور زور کردستانی خو ما خوشه باشه اولا من روم تو چی لی نه یارم اتا من زندوم نه کم ردیش من زاوسه من نه دست خوشه بله این رانی پلیتیک فریزوی که بینی چند ساعتی گرانوی او کوز برانه بون کشماره ان چل کوز برده بوله نیوین ده خیزانی تیده بو که ما دو مانگ ده بده لیبیا دست بسر کرا بون و به هاو کاری دستگای لوتکا و نوسینگی خوبا طالبانی امروهینی لکاج مرسی گرانوی هرمی کردستان لرگی فروک خانه نیو دولت سلمانی و للاین کسو کاری خویان و پیجوازی لیکرا و با کسو کاری خویان شاد بونه.